ئەی لە خۆم ڕوو کارە ساتێک بوو کارە ساتێکی مەزم بوو کارە ساتێک هەتا کورما بێت لە یادی ناچێت ئێستاش لاشەی ژن و منداڵ و پیرەمێرد و لاوەکانم هەر لەبەر چاوە ئەو دایکەتان بینی کە شیرەکەی بۆ منداڵەکەی هێنابوو نەوتوانی شیرەکەی بدات بە منداڵەکەی نە منداڵەکەشی بە شیرەکەی گەشتە بوو هەردووکە بە ئاواتیان نەگەیشتن منداڵەکە لە برسان و دایکەکەش لە پەرۆشیان بەس نییە شیوان کرد ئێمە هەر شیوان بۆ ڕابردەکەین پێم بڵێن بەس نییە کارە ساتەکە مەزن بوو زۆر مەزن بوو لە هەموو دنیا دەنگی دایەوە لە چەند سرکەیەک 5,000 کەس مردن مانە هەمووی ڕاست زۆر مەزن بوو جەرگ بڕ بوو بەڵام بێ ئەنجام نەبوو هەموویان مردن دەزانم بەڵام لە سایه ئەوان و قوربانی پێشمەرگە ئێستا کورد لە دۆخێکی ترە خۆزگە لەگەڵمان بە لەگەڵمانن لە ویژدانی هەموو تاکێکی کوردە دێت ئەم ڕۆژەش دێت بەڵام کاتی دەوێت دڵنیا بۆ ڕۆژەش دێ ئێستا زۆر شتمان لە دەوڵەت دەچێت بگرێ لە زۆربەی وڵاتانی دەوروبەرمان باشتری زۆر شکر وڵاتەکەی بنە ئاوەدان بووتەوە ئەو گوند و شیا شار و دیهاتەکانن ئاوەدان بووتەوە ئەی خوایە چەند خەبەرێکی خۆش بوو ژیانمان ئاسوودەیە بەڵام بەداخەوە یەکشت نیگەرانی کوردی ئێمە شەیدان بە یەکشت زۆر نیگەرانی ئەویش دەبینین نێو ماڵی کورد بەردەوازە بووە تو گۆڕی بارزانی تو گۆڕی شەهیدانی هەڵەبجە تو گۆڕی شەهیدانی ئەنفار کراوەکان یەک بگرن کاتان لێ دەکەین یەک بگرن ژیانی ئێوە بەوەی ئاسوودە دەبێت کە ئێوە یەک بگرن